هەوڵ بەی خوێنبەربوونەکە بوەستێنیت یەکسەر بیبەی بۆ زەخت خستنە سەر بەڵێ سەر برینەکە سەر برینەکە بەڵێ. سڵاوتان لێبێ ئێوە باسی فریاگوزاریانەکەن کە بۆ سەگ ئەبێت ئەگەر من لە دەرەوەی شار بووم هیچ پێداویستیەکم پێ نەبوو کاتێک سەگێک ئۆتۆمبیل لی یاوە یا برینارە چی بۆ بکەم بۆ ئەوەی کە ژیانی ڕزگار بکەم؟ سڵاو بەخێر بێن سەرەتا پێویستە بیبێتە شوێنێکی سەلامەتەوە بە پەڕۆیەک بۆ ئەوەی سارەی تر لێی نەیات و ئەگەر بتوانی CPR ی بۆ بکەی وەکو هی مرۆڤ دڵی بێنیتەوە سەرخۆی بە هیچی تری بۆ ناکرێت لە بێ بیبی بۆ کلینک بۆ نمونە شوێنێکی برینار بوو بیبەستین یا چی بکەین؟ وەڵی ئەگەر شتە پێ بێ بۆ نمونە باندژ ئەوانە و پێ بێ ئەتوانی لە بۆی بکەی ئەگەر لێی نەترسیت و شارەزاوی لێی بەڵام وەکو وتم ئەگەر شارەزا نەبی باشتر بیبێ بۆ کلینیک چونکە سەر هەوڵ بەی خوێنبەربوونەکە بوەستێنیت یەکسەر بیبەی بۆ زەخت خستنە سەر بەڵێ سەر برینەکە سەر برینەکە بەڵێ بۆ نمونە ئەگەر لە حاڵ لەویا سەکەویستی پەلامارێ با تۆ چی لەمە بکەی؟ ئەوە ئەوە بێ هەوڵ بێ بە شتێک دەمی بگری پێوترێ مەزڵ بەس تۆ لە هاکیت پێو نییە تۆ لە دەروی شار بیاشتە ئەبێ هەوڵ بێ دەمی بگری چکە سەگ عادەتەن کە ئەترسێت یان ئازاری هەیە یان یان ماڵی نییە گاز ئەگرێ بۆ خۆت بۆ سەلامەتی خۆت دەبێت دەمی بگریت. ئەگەر سەگێ گازی لێگرتم و دەرەوەی شار بوو بەم بەس دەروی شارەکە شوێنێ بێت دوور بێ لە ئاوادانیەوە چی بکەی باشە؟ ئەو شتە چێ بیکەی؟ ئەمانە پەڕێنن سەگ گازی لێ بگرێ یەکسەر بێ بچی بۆ نەخۆشخانە بۆ نەخۆشخانە بەڵێ یانی ئەوە نیە بڵێ خۆم شتێکەکەم یا ناتوانانی بە تایبەتی یەکسەر بەس بێت یەکسەر بێت دەرزی بێ لە خۆ بۆ نمونە تەنانەت پشیلەی دەرەوەش وایە ئەگەر چنێ لێ بە ئەگەر گازی لێ بگرێ ئەبێ لەبەر سەلامەتی خۆ یەکسەر بچی بۆ نەخۆشخانە لێیان ناتوانانی هیچ شتێ بکەی یان ئەتوانی تەقیمی کەی ئەتوانی تەقیمی کەی تو دوای بچی بۆ نەخۆشخانە دەرزی بێ لە خۆ گرنگە نینۆکی ئاژەڵەکانمان کورت بکەینەوە؟ بەڵێ بەڵێ چونکە بەڵێ تەنانەت ئەگەر هی ماڵەوەش بێ ئەبێ کورتی بکەینەوە چونکە چڵک و پیسی لە خۆیەگرێ لەوانەیە تو ئاگادار نەبی بچێتە دەرەوە لانە ڤایرۆس بهێنێتە ناوەوە بەکتریا بۆیە گرنگە. وەڵێم دایم دەستم یەک دنیا چنگی پێوەیە تاسەی شیشم لێ ناتە نازانم بۆ وایە. وەڵای لەبەر پارێزی خۆت ئەڵێن چونکە حاڵەتەکە زۆر زۆر کەمە بەڵام لەبەر پارێزی خۆ باشترە.